بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی خیر خلق اللە محمد وعلی آله وأصحابه الكرام وتابعیهم بإحسان إلى یوم الدین. بەڕێزان، مەسئلەی ئەقڵیە و شەهادات کە یەکێکە لە بابەتەکانی حوکم دەسەڵاتداری ئینسانی موسڵمانان، هەندێک لە مەوزوعەکانمان باس کرد، شوڵتەکانی قاڵی و ئەوانەمان باس کرد لە خزمەتانە. یەک بابەت هەیە بۆ قازی زۆر گرنگە، مەسەلەی قاسم. هەندێک جار قازی پێویستی بە کەسێکە کە مەسەن بچێ فڵانە ماڵی بۆ بەشکە، ماڵێک پێویستی بە بەشکردن هەیە، بچێ بەشیکە. ئەم قاسیمە ئەویش عەینەن شەرت و شروتی خۆی هەیە. ئەو کێیە ئەو کەسەی کە ئەچێ؟ مەسەلەن دوو شەریکەن، کێشەیان هەیە، ئەتەوێت جیان کەیتەوە لە یەکتر، کێ ئەم کەسەی جیان ئەکاتەوە؟ ئیتر زەوی و زارە، ئیتر کەسابەتە، هەر شتێک هەیە. ئەفەرمێ ويفتقر القاسم إلى سبعة شرائط. قاسم پێویستە کە حەوت شەرتی تیا بێ: موسوڵمان بێ، باڵغ بێ، عاقڵ بێ، حوڕ بێ، نێر بێ، عەدالەتی هەبێ، حیسابات بزانێ، لە حیسابا زۆر ورد بێ، بیرکاریمان زۆر پێویستە، ڕیاضیات. فإن تراضى الشريكان بمن يقسم بينهما لم يفتقر إلى ذلك. ئەگەر دوو شەریکەی خۆیان ڕازی بوون، وتیان کاکە بە فڵان کەس بی، کە ئەم مەرجانەشی تیا نەبوو، هیچ کافر بوو، وتیان ڕازیمانە ئەم کافرە قەیچێکە شتەکان بۆ بەشکە، مەسەلەن عادل نەبوو، حیسابی هەر نەئەزانی، بەڵام هەردووکیان پێ ڕازی بوون، ئێمە کێشەمان نییە، چونکە ئەم کێشە بە مەسەلەی خەسمی بینی دوو کەسە، حەقی بەسەر دینیشەوە نییە، ئەی چۆن خۆیان ڕازی بوون شەرعیش ئاوا دایەنێتەوە. ئەفەرمێ بەڵام وإن كان في القسمة تقويم لم يقتصر فيه إلى على أقل من اثنين. ئەگەر پێویستی بە ئەوە بوو، پێویستی بە هەڵسەنگاندن بوو، تەقویم، یعنی پێویستی هەبوو مەسەن بڵێ ئەم ماڵە بایی چەنە، ئەوەشیان بایی چەنە، پێویستی بەم لایەنە بوو، ئەبێ لایەنی کەم دوو کەس لەو هەڵسەنگاندنە بەشداری کەن. دوو مەسەلەن دوو کەسی خەبیر، با بڵێن دوو نووسینگەی کڕینی و کڕینی خانوو و زەوی و ئەمانە بچن بەشداری کەن تیایە، لایەنی کەمەکەی بۆی تەواو شتەکە ڕۆشن بێتەوە. وإذا دعا أحد الشريكين شريكه إلى قسمة ما لا ضرر فيه لزم الآخر إجابته. هەر یەکێک لەو شەریکانە داوای کرد لە بەرامبەرەکەی، وتی کاکە وەرە با شتەکانمان بەشکەین، بە مەرجێ لەو کاتێک کە داوا ئەکا زەرەر نەدا، واجبە لەسەری بە جوای باتەوە، بچێ بە دەمیەوە و شتی خۆی جیاکاتەوە، خۆی شتی خۆی جیاکاتەوە. ئەوە زۆر گرنگە، یعنی واجبە لەسەری کە بڕوا بەدەم شەریکەکەیەوە کاتێک کە داوای ئەوە کە داوای ئەوە قەی دەکا کە ئەڵێ وەرە با قسمەت کەین و با شتەکانمان بەشکەین. وإذا كان مع المدعي بينة، ئەو قاضی و حاکمەی کە دانیشتووە، إذا كان مع المدعي بينة، یەکەم جار ئێمە سەیری زمانی ئەو کەسە ئەکەین کە داواکە بۆ لای ئێمە ئەهێنێ. یەکەم کەس کە داواکە قەیدەکە زۆرینە سەیری زمانی ئەمە کرێ. طبعا ئەگەر ئێستا دیقەتتان دابێت، دائما ئەو کەسانی کە مەشاکلیان بۆ دروسە بێ، لە هەندێ جارە ئەو کەسەی کە یەکەم جار داواکە قەیدەکە براوە ئەبێ، هەندێ جار ئەوەی دووەم جار ئەیکە براوە ئەبێ، چونکە ئەم دەستورە وەضعیە هەندێک گۆڕانکاری تیا کراوە. ئەگەر نا لە ئەسڵا لە شەریعەتە تەنها سەیری زمانی مدعی ئەکرێ. ئێستا بۆ نمونە لە مەسەلەی ژن و مێردە دائیمە مەسەلەن سەیر ئەکەن ئایا ژنەکە داوای تەڵاقەکە یا پیاوەکە، یان کامیان داوا قەیدەکە. ئەوە غەڵەتە سەیری داواکە کرێک کامیان قەیدی کرد. احتیمالە ژنەکە مەزڵومە چێ داوا قەیدەکە، پیاوەکە مەزڵومە چێ داوا قەیدەکە. ئێمە لە شەریعەتا سەیری زمانی مدعی ئەکەین، یەکەم کەس کە یە داواکە قەیدەکە جوان جوان گوێ لەوە ئەگیرێ. ئەگەر شاهیدی هەبوو شاهیدی ئەو قبوڵ ئەکرێت، تەواو، چونکە ئەو مدعیە، ئەو طلب ئەکا. ئەفەرمێ إذا كان مع المدعي بينة سمعها الحاكم، ئەبێ جوان گوێ لە بەینەکەی بگرێ، وحكم له بها، ئەتوانێ باشە حکم بدا لەسەر بینای ئەم شاهیدانەی کە ئەم کەسەی هێناوێتی. إن لم تكن له بينة فالقول قول المدعى عليه. بەڵام ئەگەر هیچ هاتوو داوایەکی قەید کردو هیچ دلیلیشی نییە، هیچ شاهیدیشی نییە، ئەو کاتە قسەی مدعا علیه وەرئەگیرێ، قسەی دووهەم کەس وەرئەگیرێ کە شکات کراوە، بیەمینهی، بە مەرجێ سوێن بخوا بڵێ وا نییە، بەڵام یەکسەر ناچێ سەر سوێن. فإن نكل عن اليمين، مدعا علیه وتی کاکە سوێن ناخۆم. بۆ نمونە زەید هات وتی کاکە مەحمود هەزار دینار قەرزارە، هیچ دەلیلیشی نییە. باشە مەحمود وەرە سوێن خۆ بڵێ قەرزار نیم. باشە مەحمود وتی وەڵا سوێن ناخۆم، ئەگەڕێتەوە بۆ زەید سوێنەکە. فإن نكل عن اليمين. ردت على المدعي ئەو کاتە وەرە دەی زەید تۆ سوێن بخۆ. فیحلف ویستحق زەید سوێن ئەخوا ئەڵێ قەسەم ئەخوا هەزارەکەی لایە ئەڵێ کاکە ئەوە هەزارەکە مستحق وەریگرە و بڕۆ. واضحە چۆنە؟ یان یەکەم جار ئێمە سەیری مدعی ئەکەین بە کولی و سەیری شاهیدەکانی ئەکەین. دوایی شاهیدی نییە دەلیلی نییە هیچی نییە مدعی سوێن ناخۆن نادەین مەسەلەن. بۆ نمونە کابرا هاتووە ئەڵێ هەزارینەم لای فڵان کەس دەی سوێن بخۆ زانە هەزاری لایەتی نابێشتی ئەڵێ شاهید بێنە. اليمين البينة على المدعي واليمين على من أنكر. باش ئێ باش ئەوە دلیل نییە و توشتە فڵان کەس لاتە بەڵێ لامە دەبی دەرەوە نەوەڵا لام نییە ئینکاری ئەکا دەی سوێن بخۆ سوێن ناخۆ سوێنەکە چێتەوە بۆ یەکەم فيستحق ئەوە بۆ شێوازی. وإذا تداعیا شیئا فی ید احدهما دوو کەس ئەڵێن کاکە ئەم باخە هی ئێمەیە باخەکە لای یەکێکیانە باخەکە لای زەیدە زەید و محمود هەردووکیان ئەڵێن باخی ئێمەیە ئەڵێ فالقول قول صاحب اليد بيمينه ئێمە ئەو کاتە شریعەت ڕوو ئەکاتە کێ؟ ڕوو ئەکاتە ئەو کەسەی کە شتەکەی بەدەستەوەیە باخەکە بەدەست زەیدەوە دەی زەید سوێن خۆ کە ئەم باخە هی خۆت. باشە بیەمینه ئەو خاوەن خاوەنترە بەوە. وإن كان في أيديهما ئەگەر لە دەستی هەردووکیانا بوو وتحالفا هەردووکیان سوێنیشیان خوارد سوێن ئەدرێن ئەمیش سوێنی خوارد جعل بينهما ڕێگەی کەین بە دوو لەت وەڵا کاکە شەریکن مادەم هەردوو سوێنتان خوارد یەکیان سوێنی خوارد یەکیان سوێن نەخوارد ئەبێتە هی ئەوەیان. ئەوە ومن حلف على فعل نفسه حلف على البت والقطع لە مەسەلەی سوێن خواردنە هەر شتێک پەیوەستی بە خۆتەوە هەبێ کە سوێن ئەخۆی بە حەتمی سوێنەکە خۆڵێ ئەو شتەم کردووە ئەو شتە ئەوهایە چونکە ئیش ئیشی خۆتە خۆت ئەزانی کردوتە یان نا بت و قطع بەس ئەن من حلف ها على فعل غيره بۆ کەسێکی تر سوێنەکە بە قەتعی ناخۆی باشە یەکەمیان سوێن بۆ خۆت نەفی و ئیثباتی نییە ئەڵێ ئەو شتەم نەکردووە بە قەتعی ئەڵێ ئەو شتەم کردووە بە قەتعی وازحە چۆنە بۆ کەسەکەی بەرامبەر شێوازێکی ترە مەسەن سوێن ئەخۆی ئەڵێ زەید ئەمەی کرد ئەمەی نەکرد ئەمەی کرد ئەمەی نەکرد ئەمەی کرد ئەبێت تۆ خۆت بینیبێتە بۆیە سوێن ئەخۆی لەسەر بەت و قەتع ئەیخۆی سوێن ئەخۆی کە ئەم شتەی کرد بینیم ئەم شتەی کرد باشە ئەم شتەی خوارد مەسەن ئەو پارەی وەرگرت چونکە بینیوتە بە چاوی خۆت ئەی ئەگەر لە نەفیا بوو لە نەفیا بۆ غەیری خۆت ئەڵێ ئەوەندەی من بزانم ئەوەندەی من بزانم نەیکردو نازانین لۆچی لە ژێرەوە کردبێتی ئەوەی کە لای تۆ نەفیە بۆیە دائیمە ئەزانن نەفی زۆر قورسە ئیسپات زۆر ئاسانە نەفی زۆر قورسە ئیسپات زۆر ئاسانە مامۆستا سەعید نوڕسی قسەیەکی هەیە لەسەر نەفی و ئیسبات ئەفەرمێ ئەفەرمێ نەفی لای خەڵک ئاسانە ئیسبات قورسە باشە ئەڵێ بەڵام نەفی قورسترە بۆ ئەڵێ کە تۆ ئەڵێ ئەو شتە نییە ئەبێ گەڕاوی نەبێ ئینجا هەر نەبێ وجودی نەبێ بۆیە دائیمە لە خەڵکی عەوام بە نەفی ئەوە ئەبێ یان ئەدیلەی نەفی لە فەلسەفەیە یەکسەر تەئسیریان لێ ئەکا بەینەما بە عەکسەوە ئەدیلەی نەفی ئەدیلەیەکی لاوازە چونکە احتیمالە تۆ نەتبینی ئەو حتا مەسەن دایکمان عائیشە لە شوێنەکە ئەفەرمێ بۆ نمونە ئەفەرمێ پێغەمبەر صلی الله علیه وسلم باشە ئاوای نەکردووە سەحابەی تێڵە کردی باشە ئیثباتەکەی ئەو بەقوەترە ئەم فیما علم ئەوەی کە علمی عائیشەیە نەیبینیوە ئەوی تر بینیوێتی بۆ نمونە لە مەسەلەی نۆمینە حاجیانە نیە دایکمان عائیشە فەرمووی نەمبینیوە بگرێ عولەما فەرموون یانزە ئافرەت بوون هیچ دانێکیان بەر ئەو نەکەوتووە کە ئەو بزانێ بە ڕۆژوو بۆی هە بە ڕۆژوو نەبوو بۆی سەیرەکەی مەسە حەفسە ئەفەرمی هەر نۆ ڕۆژەکەی کرد ئەگەم لێ بوو پێغەمبەر صلی الله علیه وسلم گرتی ئێوە قسەکە حەفسە ئەخوا وازحە چۆنە بۆیە مەسائلی نەفیە لە مەسەی سوێن خواردنە بێ زۆر بە وریایی ملاحەزە کرێ ئەڵێ وإن كان نفيا حلف على نفي العلم ئەڵێ ئەوەندەی من بزانم و علمم هەبێ ئەو شتەی نەکردووە احتیمالیشە کردبێتی من ئاگام لێ نییە چونکە سوێنەکەی بۆی گوناهبار نەبێ کەسێک بڵێ وەڵا مەسە سوێن بخۆ قەسەم بەخوا ئەم بە حەیاتی قەرزی وەرنەگرتو تۆ چزانی وەری گرت کێڵێ بە دزیشەوە وەری نەگرت ئەڵێ ئەوەندەی من بزانم قەرزی وەرنەگرتووە بەڵام بۆ وەرگرتنەکە ئەڵێ بینیم وەری گرت قەرزەکە ئەوە. ئینجا مەسەلەی شەهادەت شاهیدی دان تەبعەن زۆر گەورەی و فەضلی زۆر گەورەی ئینسان شاهیدی بدا ئینجا شاهیدی لابێ نەیدا گوناهبارە بێ چونکە حەقێک تیا ئەچێ ئەوەش مشکلەیەکی ترە بۆ ئینسان چاوی بگرێ باشە زۆر شت نەبینێ چونکە جاری وا شاهیدی واجب ئەبێ لەسەرێ چونکە حەقێک ئەفەوتێ واجبە لەسەر بێ بیڵێ هاوار کێ بڵێ کاکە ئەوەی ئەو نییە هی ئەوە. ئەم کەسەی کە شاهیدی ئەدا کۆمەڵە شەرتی تیایە، ئەفەرموێ، ولا تقبل الشهادة إلا ممن ممن اجتمعت فيه خمس خصال، پێنج شەرتی ئەبێ تیا بێ، موسڵمان بێ، باڵغ بێ، عاقڵ بێ، حوڕ بێ، عەدالەت. باشە هەموو ئەمانە، ئەی عەدالەت چییە؟ ئەڵێ عەدالەت ئەبێ پێنج مەرجی تیا بێ ئینجا عادلە کەسێک. مەزهەبی خۆمانە، ئەبی شوجاع ئەفەرموێ. ئەفەرمێ یەکەم، أن يكون مجتنبا للكبائر، کەسێک بێ لەو کەسانێک کە خۆی ئەپارێزێ لە گوناهە گەورەکان، غير مصر على القليل من الصغائر، باشە کەمێک لە گوناهە صغیرەکان مصر نەبێ لەسەری. مصر لە زمانی خۆمان، لە زمانی خۆتەبای خۆمانە بە هەڵە تەرجەمە ئەکرێ. ئەزانن مصر هەمیشە ئەڵێن بەردەوام نەبێ لەسەر صغیرە، مصر هەقی نییە بەسەر بەردەوامی. ئیسڕار لە دڵایە، ئەها موسڕ بوون، سوور بوون لە دڵایە. جاری وایە گوناهێک سەغیرەیە، بەس کابرا موسڕە لەسەر ئەوەی کە بیکە، دڵی ئەیکاتە کەبیرە. حەتا نەزەرێک مەسەلەن موسڕە لەسەر نەزەرکردن، نەک بەردەوامە. لەوەچێ کەمیش نەزەر کا، بەڵام هەمیشە لە دڵیا نەزەرەکە. بۆیە وردە وردە نەزەرەکەی گەورە ئەکا. وشەی موسڕ بە هەڵە زۆر کات لە کوردیا لێک دراوەتەوە، مەسەلە بەردەوامی نییە. باشە مەسەلە چیە؟ سووربوونە، سوورە لەسەر گوناهی سەغیرە. یەک ئەبێ خۆی پاراستە بێ لە گوناهی کەبیرە، دوو سوور نەبێ لەسەر گوناهی سەغائیر و بەدوای سەغائیرا بڕوا. سەلیمە سەریڕەتی، خاوەنی عەقیدەیەکی پاکە. ظاهرا ئەوەی کە ئێمە لێ ئەبێنین ئینسانێکی ئیماندار و چاکە، مەئمونا عند الغضب، کە تووڕە ئەبێ لەوانە نییە ئیتر دۆ دۆشاو تێکەڵ کا کوردەواری واتەنی لە کاتی نا ئەوەستێ، محافظا علی مروءة مثله، مروءەتی هاوێنەی خۆی چۆنە، کەسایەتی هاوێنەی خۆی چۆنە ئەیپارێزێ. مەسەلەی کەسایەتی هاوێنە مروءەت زۆر مهمە، کەسایەتی. تەسەور کە هەر کۆمەڵگایەک، هەر نەفەرێک بە پێی کارەکەی، بە پێی ئیشەکەی، باشە جۆری مروئەتەکەی ئەگۆڕێ، گۆڕانکاری بەسەرایە. بە نموونە بۆتان بێنمەوە، کەسێک فیتەرەیە بۆ مزگەوت جلێکی زۆر شپرزی لەبەرە نوێژەکەی ئەکا، زۆر تەبیعیە، لە مروئەتی ئەو هیچ کەم ناکاتەوە. کەسێکی تر هاتووە هیچ ئیشی ئەوەی نییە، لەسەرەوە بۆ خوار خۆی کردووە بە گریس و خۆی کردووە بە مزگەوتە کوتوپڕ. باشە لە مروئەتی ئەو ئەشکێنێ ئەوە بۆ نەچوو خۆت تەرتیب بکەی جوان کەی بیت. بەسە مەلایەکە هاتووە بە جلی شپرزی پیس و پۆخڵەوە پێش نوێژی بۆ خەڵکەکەی، ئەو مروئەتی هاوێنەی نییە. مروئەتی ئەم پێی ئەشکێ بەس مروئەتی فیتەرەکەی پێ ناشکێ، ئیشی خۆیەتی. وهکذا بابی مروئەت بابێکی زۆر گەورەیە. هاوێنەی ئەم ئەم کۆمەڵگایە، ئەم مجتەمەعی کە ئەمی تێیە، چونکە ئینسان لە چەند کۆمەڵگایەکە ئەژی، کۆمەڵگای ئیشی، هاوێنەی کۆمەڵگای مەسەن زۆر ئەعتیادیە کابرا بەسەر خواردن بە پێوە ئەخوا، مجتەمەعە بچووکەکەی کارەکەی ئاوها ئەی کردووە خواردن بە پێوە بخوا دروستیشە و ئیشکالیش نییە و عەیبەش نییە لە ناویانە. باشە بەڵام سەیرەکەی مەسەلەن لەناو کۆمەڵگایەکی ترا عەیبەیە بە پێوە کابرا نان بخوا ئەبێتە مڕوئەتەکەی پێ ئەشکێ. لەبەرەوە بابەتی مڕوئەت هەقی بەسەر کۆمەڵگا وردەکانیشەوە هەیە. کەڵم کۆمەڵگا وردەکان بیئەی عائیلە، بیئەی ئەو ئیشەکەی، کۆمەڵگای ئیشەکەی، کۆمەڵگای ماڵەکەی، هەموو ئەوانە ئیعتیباری بۆ ئەکرێ شتێکی نەکردبێ کە مڕوئەتی بشکێنێ. طبیعی خەڵک بە عادەتی مەسەل کابرا مسافر ئەچێ لە بازاڕا شتە خوا هیچ مڕوئەتی پێ ناشکێ، هاوێنەی مسافر بیئەی مسافر ئەو هەیە. باشە کابرایەکی تر ئەچێت باشە پێی ئەشکێ لە بازاڕ، وازحە بە پێوە شتە خوا، بەسەر عەرەبانەیەک شتە خوا، بۆ ئەویان هیچ عەیب نییە، بۆ ئەویان عەیبە. وهکذا ئەوە کۆمەڵگا بڕیاری مڕوئەت شتێکتان عەرز کەم دەقی شەریعەتی لەسەر نییە. باشە عورف تەحەکوم ئەکا بەسەریا بە کامیلی پڕ هەیە لەسەرت. بالضبط عورف بە کامیلی ئەوە ئەکا. بە نسبەتی ئەو حقوقانەی کە یەنە بەردەستی ئێمە، هەرچی حقوقە لە عەدالەتی ئیسلامی لای حاکمی موسڵمان دوو جۆرە، حەقی خوامان هەیە، حەقی ئادەمیمان هەیە. حقوقی ئادەمیەکان سێ جۆرن، یەکێ جۆرێک لە جۆرەکان ئیلا ئەبێت دوو شاهیدی نێری تیابێ. ئەوەش چییە؟ وهو ما لا يقصد منه مال ويطلع عليه الرجال، شتێکە تەنها پیاوان باشە یان نەک تەنها پیاوان، پیاوان زۆرتر اطلاعیان هەیە بەسەری و ئاگایان لێیەتی. یەک دوو مەسەلەی ماڵ نییە. ئەم شتە ئەگەر ئەم دوو خاڵەی تیا بوو ئیلا بێ دوو پیاو بێن شاهیدی بدەن، چونکە بابەتەکە بابەتی ماڵ نییە، بابەتی شەرەفە، بابەتی کوشتنە، بابەتی ئەوانەیە، ڕەبتی زۆرتر بە پیاوانەوە هەیە. وضرب يقبل فيه شاهدان، یان دوو شاهیدی پیاو، یا رجل وامرأتان، یان شاهد يمين. مدعی شاهیدێک لەگەڵ سوێنێکە مشکلەمان نییە. وهو ما كان القصد منه المال. بابەتەکە باسی ماڵە. ژن و پیاوێ بێن شاهیدی بن، پیاوێک و سوێنێ، دوو پیاو بێن هەر کێشەمان نیە. شاهیدی ئافرەتەکە وەرەگیرێ، ئافرەتێکی ئەڵێ فڵان کەس قەرزارە، ئێ چ مشکلەیەتی؟ مەسەلەی ماڵە و هیچ کێشە و ئیشکالێک نییە. ضرب يقبل فيه رجلان أو رجل وامرأتان، دوو پیاوی تیا وەرەگیرێ یا پیاوێک و دوو ژن یا چوار ژن پێکەوە هەر پیاوی تیا نییە. زۆرینە ئەوە لە بابەتێکایە کە زۆرتر ئافرەتان ئاگایان لێتی، پیاوان زۆرتر دەرک بەمە ناکەن. بە نمونە مەسەلە مەسەلەی نمونەیان بۆ هێنێتە مەسەلەی شیر مەسەلە ڕەبتی بە ئافرەتان خۆ چوار ئافرەتیان شاهیدی ئەدەن مەسەلەن یان دوو ئافرەت و پیاوێکیان وازحە یان دوو پیاویان وهکذا ئەفەرمێ ئەی حقوقی خوا جل جلاله ئەڵێ لە حقوقی خوایە ئەبەدەن شەهادەتی ئافرەتان وەرناگیرێت لە مەسەلەی حقوقی ئیلاهیە ئەویش سێ جۆرە. طبعا لە مەسەلە حقوقی ئیلاهیە ئەرکێکی زۆر گەورە لەسەر ئافرەتان کەم کراوەتەوە و ئەگەریشی هەیە زۆر بە ئاسانی لە حقوقی خۆیان تەجاوز کرێ و ئافرەت زیاتر بتوانێت تەجاوزی تیا بکە، چونکە بۆ سۆز زۆر کات زاڵە بەسەریان تا بابەتە عەقڵیەک سۆزەکەی وای لێ ئەکات ئەوەسێ شاهیدی بدات دوای خۆشی پەشیمان ئەزانێەوە، چونکە حقوقی خوا زۆر دەقیقە. ئەفەرمێ ئەمە ئەم بابەتە سێ جۆرە، یەکێکیان چوار کەسی پێویستە، مەسەلەی زینا چوار پیاوی ئەوێ، ممکنە چوار ئافرەت کۆبنەوە، چوار پیاو کۆبنەوە لەسەر یەک زینا، دیارە زیناکە بە ئاشکرا و عالەمی ئاشکرا کراوە، ئەگەر نە حاکمی موسڵمان یەک یەک لیانە پرس، هەر یەکەیان جیا ئەکاتەوە ئادەی قسەم بۆ بکە لە کوێ بینیت، سەعات چەند بوو، چۆن بوو، چیان لە بەرا بوو، بە چ شێوازێ بوو، چیان کرد، دووەم، سێهەم، چوارەم. یەک قسەیان موخالیف بێ هەر چواریان دارکاری ئەکرێن لەسەر ئەوەی کە قەزفیان کرد. باشە بۆیە زۆر 600 ساڵی مێژووی ئیسلامی 600 ساڵ 670 ساڵ یەک بابەت ڕووی نەداوە لە مەسەلەی زینایە بە شاهیدی. شاهید بێن بڵێن ئەوە ئیلا بە اعتراف بووە، کەسێ خۆی هاتووە وتوێتی وەڵڵاهی کاکە زینام کردووە دارم لێ بەن یا ڕەجمم کەن بۆی نەجاتم بێ ئەو گوناهم لەسەر لاچێ. 670 ساڵ ڕووی نەدا نەبووە شتیوە. لە دوای ئەوە حاڵەتێک ڕوویدا باشە ئینجا دوای ئەوە هەم ڕووی نەداوەتەوە، یعنی کەمترین ڕێژە ئەو حاڵەتە دروست بووە لە عالەمی ئیسلامی کە شاهید بێن چوار شاهید ئەو بڕیارە بدەن. ئێ وضرب یقبل فیه اثنان، زەڕبێکی تریان بەشێکی تریان لە حقوق حقوقەکانی خوا، ئەها دیقەت بدەن زینا لە حقوقی ئیلاهیە یەک دوو حدودەکانی تر غەیری مەسائلی زینا دوو شاهیدی پێویستە هەر عینەن لە حقوقی ئیلاهیە. وضرب یقبل فیه واحد، بەشێکیشمان هەیە هەر حقوقی خوایە بەڵام یەک کەسی ئەوێ ئەویش مانگی ڕەمەضانە مەسەلەن یا مانگی جەژنە. کەسەکە سەیرەکە یەک کەس شاهیدی بدا بەس ئەویش تەنها پیاو وەرەگیرێ ئەگەر ژنێ بێ شاهیدی بە بڵێ مانگم بینیوە وەرناگیرێری تەنها پیاوێک وەرەگیرێ کە شاهیدی بدا چونکە مەسەلەکە حقوقی خوایە. ولا تقبل شهادة الأعمى إلا في خمسة مواضع، کەسێک ئەگەر نابینا بوو چاوی نەی ئەبینی تەنها لە پێنج شوێنە ئەمە شاهیدی لێ وەرەگرین ئەگەر نا لێ وەرناگرین. لە مردنا بڵێ فڵان کەس مردووە یا فڵان کەس مرد، ئێ تەبان ئەزانێ ئەو فڵان کەسە و ئەو مردوو. ئێ لە نەسەبە کابرا ڕاستە چاوی نابینێ بەڵام ئەزانێ فڵان کەس کوڕی فڵان کەسە فڵان کەس کوڕی نەسەبەکەیان ئەزانێ، عیلمی نەسەب عیلمێکی سەربەخۆیە قەیچێکە. والملک المطلق ئەزانێ ئەم باخی فڵان فڵانە باخی فڵان کەسە، باشە ئەزانێ ئەمە هی شەراکەت و ئەمانە نا، باشە بۆی جیا ناکرێتەوە چونکە ئەو کا کێ درا بەچی چی چ بەس ئەزانێ فڵانە مڵکی فڵان کەسە تەواو. ئەگە منازعە لە مەسئلەکان نەبێ ئەتوانێت تەثبیتی شەهادەتی بۆ ئەکرێ. مەسەلەن نیەت ئەڵێ کاکە ئەمە زەوی، ئەڵێن کاکە ئەم حکومەت ئەڵێ ئەمە زەوی مەواتە بۆ نمونە هی کەس نییە، ئەمیش ئەڵێ کاکە من ئەزانم شاهیدی بۆ ئەدەم کە زەوی باپیری ئەوە، هی باوکیشێتی، هی خۆشیەتی، شاهیدی بۆ ئەدا دروستە قبوڵی ئەکەین. لە تەرجەمەکردنە عەینەن کەسێکە کەسێک قسە ئەکا ئەم زمانەکە ئەزانێت تەرجەمەمان بۆ ئەکا، ئەمە ڕەبتی بە چاوەوە نییە، ڕەبتی بە زمانەوە هەیە و بە زمانزانیەوە دروستە. و هەر شاهیدێک با لە پێش کوێربوونیان هەرێ قبوڵەکەین. پێش کوێربوونی ئەڵێ کاکە بەڵێ فڵانەش کەس ئاوا بوو، ئەو بەشە هی ئەو بوو، ئەو بەشەش هی ئەو بوو، لای ڕاستی ئەو بوو، لای چەپی ئەو بوو، بەشی خۆرهەڵات و خۆرئاوا مەسەلەن. دروستە پێش ئەوەی چاوی کوێر بێ ئەزانێ. ئەفەرمێ وعلى المضبوط باشە و هەروەها لە مەسەلەی با بڵێن نەبوونی چاوە کەسێکی گرتووە باشە بەدەستیەوەیەتی کەسەکە ئەڵێ کاکە ئەمە ئەمە کە ئێستا ئاوە بەدەستمەوەی ئەمە بوو هات دزیەکەی لێ کردم شەرع لێ قبوڵەکە شەرع مەجاری ئەدا وازحە چۆنە؟ وعلى المضبوط ئەوەی کە بەدەستێتی مەمسوکی ئەوەی کە گرتوویەتی باشە یان ئەڵێ ئەمە بوو ئیقراری کرد یا ئەمە بوو ئەوەی کرد یا هەر بابەتێک لەو بابەتە ئێ ئەفەرمێ ولا تقبل شهادة جار لنفسه نفعا شەهادەتی کەسێک وەرناگیرێ لە مەسئلەیەکە کە لەو شتا وردەوە لە نەفع بەم بگاتەوە سوودێ بەم بگاتەوە وازحە ئەم ئەم خاڵە یعنی کەسێک یەت شەهادەت ئەدا بۆ نمونە لەسەر شتێک ئەم کەسە باوکی کەسەکە نییە و کوڕی نییە و ئەمانە ئامۆزایەتی بەڵام ئەگەر ئەم کەسە بمرێ بە میراتی ئەم شتەیە بۆ ئەم جارین به نفعا ها سوودێکی لێ وەرەگر نابێت بۆی شەهادەت زۆر دەقیقە ئەبێ ئەو حاکمی موسڵمان زۆر هۆشیارانە سەیرکە سەیری پشتی شەهیدەکە ئەکە ولا دافع عنها ضررا احتیمالە بەم شاهیدانە زەرەرێ لە خۆی دوور خاتەوە ئەزان چۆن زەرەرێ دوورە خاتەوە ئەمە مەسەن ڕیزێ باخن یە شاهیدی ئەدا کە ئەم باخە هی فڵان کەسە چونکە ئەگەر ئەم باخە نەجاتی بێ ئەوەی خۆشی نەجاتی بێ باشە لێ وەرناگیرێ لە شەرع ئەم بابەتە زۆر دەقیقە لە مەسەلەی شەهادەتە ئەبێ زۆر بە وریانە مامەڵە لە مەسەلەی شەهادەتەکە بکرێ واضحە لاتەن وە چۆنە ئه کتاب العتق ئەم بەشەی ئەخیری ئەم کتێبە هەمووی باسی چیە باسی ئازادکردنی عەبدەکانە ئێمە طبعا زۆر کات وا باسی عەبد و جاری و ئەمانە ئەکرێ کە ئەنما ئیسلام دروستی کرد ئەسڵا ئیسلام حەلی کرد و عیلاجی کرد نزیکەی 40 بابمان هەیە لە فقهی ئیسلامیە دەرگای کردوێتەوە بۆ ئازادی تەنها یەک بابمان هەیە باشە یا بڵم دوو بابمان هەیە کە مەسئلەی عەبد و جاریە ئەهێنێتە ئاراوە، یەک لە مەسەلەی جەنگە، حاڵەتێکی ناتەبیعیە، دوو لە مەسەلەی کڕین و فرۆشتنە کە حاڵەتێکی سائیر بووە لەو کاتە وجودی هەبووە و ئیحتیمالیشە لە ئەخیری زەمانە وجودی بێتەوە. ئەگەر نا هەموو بابەکانی تر بابی چیە؟ بابی ئازادیە. هەر ئێستا ئێمە لەم کتێبە چەند جار وتمان عتق رقبة مؤمنة سالمة من العیوب المختلة بالکسب نازانم چی هەموو کەوابوو ئێمە دەرگایەکمان هەیە کتابێکمان نییە بە ناوی ڕق لە فیقهی ئیسلامی بەڵام کتابێکمان هەیە بە ناوی عتق ئازادی وازحە شتەکە زۆر کاریان مەسەن ڕخنەی ئەومان لێگرن بۆچی عەبد و جارێ لە ئیسلام ئەوان ئیسلام طبعا هەموو شتی ئەحکامی بۆ دانێ خواردنێک دان شۆردنی ئەحکامی بۆ دانێ چۆن مثلا ئازادی بوون و نائازادی بوون مثلا بۆی دانانرێت طبعا عینەن بۆی دانا بۆی ئەم کتابی عتقە کتابی ئازادی لە کۆتایی کتابەکانی فقهەوە عینەن باسی دەسەڵاتی ئێمەیە ئەگەر ئێمە مسلمان دەسەڵاتمان هەبوو چی ئەکەین؟ ئەفەرمێ ويصح العتق من كل مالك ها جائز التصرف في ملكه هەموو کەسێک ئەتوانێ ئازاد کا باشە هەموو مالیکێک کە بتوانێت تەسەڕوف لە موڵکەکەی خۆیا بکا سەفیه نەبێ و ئەوان نەبێ کە پێشتر باسمان کردووە دروستە عتق کات و ئازاد کا ويقع بصريح العتق والكناية دروستە بە صریح بڵێ ئەوە تۆم ئازاد کرد باشە یا کنایە بڵێ دەی بڕۆ بڕۆ بەڵام نیەتی وابێ ئازادە قەیناکە هەر دروست چونکە بە کینایە لەگەڵ نیەتا دروستە چۆن لە مەسەی تەڵاقکە باسمان کرد لەم عتقەکەش بە زمان بڵێ عتقی کرد تەواو بڵێ ئازادم کردی تەواو هەر کەسێک بەشێک لە عەبدێکی ئازاد کرد و هەیبوو شریعەت واجبی لەسەرەکە بەشەکەی تریش بکڕێ و ئازادی کرد بۆ نمونە کەسێک وتی وتی کاکە ئەوە یەک لەسەر سێی ئەم عەبدەم ئازاد کرد یەک لەسەر سێی ئەم عەبدە دوو بەش هێشتا عەبدە سێرەکەن ئەم کەسە پارەی هەیە واجبە لەسەر مادەم ئەو بەشەوە ئازاد کرد بڕۆ بەشەکانی تریش بکڕە ئازادی ئەگەر هەیبوو واضح ئەگەر نەیبوو ئەو تۆزە دامەزرێ ئەو یەک لەسەر سێ دامەزرێ جا سەیر کرد ئەڵێ وإذا أعتق بعض عبد عتق عليه جميعه ئەگەر هەندێک لە عەبدێکی ئازاد کرد هەموو عەبدەکە لەسەری واجب بێ کە ئازادی کە وان اعتق شرکا له فی عبد، بەڵام ئەگەر سێ کەس پێکەوە یەک عەبدیان کڕیوە، ئەم بەشەکەی خۆی وتی کاکەوە ئازادم کرد، باشە وان اعتق شرکا له فی عبده وهو موسر، تواناشی هەبوو، باشە ئەشی توانی دەوڵەمەند بوو، باشە سرى العتق الى باقیه، سرایەت ئەکا ئەو عتقە لەم بەشەی خۆی بۆ ئەبێت دوو دانەکەی تریش بکڕێتەوە ئازادی کە. مادام موسیرە و هەبووە دیارە قسەکە وكان عليه قيمة نصيب شريكه شەریکەکانی. باشە هەر کەسە چەنی داوە؟ باشە قیمەتەکەی چەنێکە؟ مەسەلەن ئەم عەبدە مەسەلەن بایی 300 هەزارە، 100 هەزاری خۆی عەفوی کردووە، سەتیش ئەدا بۆ سەتیش ئەدا بۆ عەبدەکە بە کامیلی ئازادە. ومن ملك واحدا من والده أو مولوده عتق عليه. طبعا ئەوە بابەتێکی زۆر گرنگە. جاری وا هەیە عەبدێک ئازادە بێ، دوای عەبدی تر ئەکڕێ، سێرەکەی یەکێک لەو عەبدانەی ئەکڕێ بۆی دەرەکەوێ باوکی خۆیەتی یا کوڕێکی خۆیەتی. یەکسەر واجبە لەسەری تەواو ئیتر ئەوە عەبد نییە یەکسەر ئازاد بوو ئەو ئازادە یعنی ئەوەشی کە ئەم کڕیویەتی هەر ئازاد وازحە چۆنە هەر کەس بوو بە خاوەنی مڵکداری بەسەر باوکی خۆیان کرد مڵکداری بەسەر مناڵی خۆیان کرد یەکسەر ئازاد دەبن فروعی سەرەوە فروعی خوارەوە هەردووکی وەکو یەک. بابەتێکمان هەیە بەس بابەتی تەبعەن شەریعەت هەموو ئەم ڕێگانە کە بۆتان عەرزەکەم هەمووی باسی چییە باسی ئازادیە. بە عادەتی باسی ویلایەتم بۆ کردن لە مەسەلەی میراتەکە کەسێک کە عەبدێ ئازادەکە ئەم عەبدە کە ئازادی ئەەکەی بە عادەتی کەسی نییە بە عادەتی کەسی نییە بە عادەتیش کێتە بازار زۆر ئیشەکە باسێک هەیە لە اقتصادی ئیسلامیە عەبدەکان چەنێ بازاڕیان بەهێز کردووە لە جیهانی ئیسلامی دائیمە ئیشیان کردووە زۆر خۆیان مانوو کردووە یعنی جیهانیان بردووە بەرەو پێشەوە بۆ چکە دوا کەوتن لە لە ماڵ کۆکردنەوە کە هاتوون ناو بازار هەرچی ئیشە کردویان شەو ڕۆژیان خستووە سەر یەک دائیمە عەبدەکان کە ئازاد بوون دەوڵەمەند بوون سبحان الله کە دەوڵەمەند بوون ئێ کەسیان نەبووە مەسەلەن ئەگەر کەسیان هەبێ کوڕی هەبێ مەسەلەن دوایی بۆ نمونە مەسەلەن خێزانی هەیە بۆ نمونە مەسەلەن برایەکی هەیە چی ئەوە میراتەکەی ئەبن کەسی نەبوو کێ میراتەکەی ئەبا ئەو کەسێک کە ئازادی ئەکا پێوتێ وەلا پێغەمبەر گیان صلی الله علیه و آله وسلم فەرمووی الولاء لمن اعتق هەر کەسێ عەبدێکی ئازاد کرد ویلایەتەکە بۆ ئەوە ئەفەرمێ والولاء من حقوق العتق ولاء لە حقوقی عتقە وحکمه حکم التعصیب عند عدمه کاتێک کە عەسەبەی نەبوو ڕێک ئەم کەسەی کە ئازادی کردو با ئافرەتیش بێ ئەمە یەک یەک عەسەبەی ئافرەتمان نەی عەسەبەی بنفسه لە فەرائزەکە ئەم کەسەی واضحە لاتان ئەوە چۆنە ئەفەرمێ ئەگەر عەسەبەی خۆی نەبوو عەسەبەکان هەر هەموو عند عدمه یەکسەر ئەم ئەبێتە عەسەبەی و ئیتر حوکمی عەسەبەی هەیە لە ویلایەتە وینتقل الولاء عن المعتق الى الذكور من عصبته و هەروەها ئەم وەلاء تەنها بۆ ئەو کەسە نییە ئازادی کردووە ئەگەر خۆشی مرد وەچەکانی عەینەن ئەبنە عەسەبەی ئەو ئەو عەبدە شتێکی لێ مایە لە میرات ئەوانە ئەیبەن وترتیب العصبات فی الولاء کترتیب فی الارث لەم مەسەلەی ولاء چۆن لە مەسەلەی ئیرثا دامان ناوە هەمان شت لێرە دووبارە ئەبێتەوە ولا يجوز بيع الولاء ولا هبته ئەی کەسێک ئەتوانێ بڵێ کاکە من ئەم عەبدەم وەختی خۆی کڕیوە ئازادم کردووە ئێستا ویلایەتەکەی ئەگەر بمرێ میراتەکەی بۆ منە وەرە بە ئەمە پێ بفرۆشم ئەم وەلاء نابێت نە وەلاکەت پێ ئەبەخشم هەر نابێت وازحە چۆنە ئەو بڕاوەت ئینجا ومن قال لعبده اذا مت فانت حر عەبدێک لە جۆرەکانی عەبد پێوتێ مدبر یعنی دوای مردنی من باشە لە دوای مردنی من تۆ ئازاد و پێوتێ مدبر ئەڵێ ومن قال لعبده اذا مت فانت حر ئەگەر مردم تۆ ئازادی ئەم قسەی کرد ئەوە عەبدێکی مدبری پێ ئەوترێ يعتق بعد وفاته من ثلثه یەک لەسەر سێی ماڵەکە باشە ئەم عەبدەی لێ ئازادە بێ ئەگەر لە یەک لەسەر سێ زیاتر بوو لەسەر ئیثی وەرسە لە ئیزنی وەرەسە ئەوەستێ بەس ئەگەر لەسەر یەک لەسەر سێ کەمتر بوو یەکسەر ئازاد دەبێ ويجوز له أن يبيعه في حال حياته مدبر ئەتوانێ پەشیمانیش بێتەوە بشی بشی فرۆشێ ويبطل تدبيره ئەو کاتە کە فرۆشتی تدبیرەکە هەڵئەوەشێتەوە وحكم المدبر في حال حياة السيد حكم العبد القن لەو کاتەی لە حەیاتی خۆیەتی حوکمی عەبدێکی تەواوی هەیە باشە مدبر حوکمی چی هەیە عەبدێکی تەواوی هەیە لە حاڵی حەیاتی سەیدەکە فصل فصلێکی تر والكتابة مستحبة إذا سألها العبد اینجا مەسەلەی مکاتبمان هەیە عەبدێک کە کتابەتی لەگەڵا کرد ئەفەرمێ هەر عەبدێک کە کتابەتی داوا کرد لە سەیدەکەی باشە ڕێکسەر ڕاستەوخۆ ئەم عەبدە سوننەت وەهایە کە کەسەکە بچێ بە دەمیەوە باشە وە کتابەتی بۆ بکە ئێ بە شەرتێ وەکانە مەئمونەن مکتەسیبەن باشە هەم ئەمینە ئەم عەبدە هەم کەسابەتکارە باشە ولا تصح إلا بمال معلوم ناتوانێت بڵێ کاکە بڕۆ ئازادێ ئەەکەم لە ژیانە هەرچی پیاکە لێک لەسەر سێ بۆ من نابێشتیوە ئەڵێ لەسەر 1000 دینار لەسەر 2000 لەسەر 3000 شتێک لەو بابەت ويكون مؤجلا إلى أجل معلوم ئەبێ کاتەکەشی بۆ دیاری کرابێ ئەجەلێکی معلوم بە سێ ساڵ. بە 10 ساڵ بم دەرەوە. وأقله نجمان، لایەنی کەم ئەوێ بۆی بکە بە دوو بەشەوە، چونکە عەبدەکە لە کوێ پارەکە بات؟ ئەڵێ 2000، ئێستا 1000 و بەیانیش 1000 مثلا. وهي من جهة السيد لازمة، لە جهتی سەیدەکەوە واجبە لەسەری. ومن جهة المكاتب جائزة، لە جهتی مکاتبەکە خۆیەوە جائزە. چۆن جائزە؟ باشە، احتیمالە مکاتبەکە بڵێ کاکە وەڵام من نامەوێ کتابم لەگەڵا بکە ئازاد کرێم، ئەرێ بمێنمەوە. احتیمالە قبوڵی کە، احتیمالە قبوڵی نەکە، هەردووکی بۆ هەیە. فله فسخها متى شاء، و بۆی هەیە فەسخی ئەم کتابەتە بکاتەوە هەر کاتێ ویست. باشە، عەبدەکە مەسەن ئەڕوا ئەڵێ کاکە مدەتێ ئەڕوا پارەکەی بۆ پەیا نابێ، ئەڵێ کاکە وەڵا یان بۆی ژیانی بۆ ناچێتە سەر، ئەچێتە بازاڕ و کاسپی کە و برا ڕۆمان و بۆ ئەمانە و کاسپیش ئاسان نییە، ئەڵێ ئەیەتەوە ئەڵێ کاکە گیان هەڵم وەشانەوە یەمەوە بمەوە بە عەبد قەیناکە. ولا متى شاء. وللمكاتب التصرف فيما في يده من مال. کەسێک کە مکاتبەی لەگەڵا کرا ئیتر خاوەنی ئەم تۆزە ماڵەیە کە لە چنگی خۆیەتی، ئەتوانێت تەسەڕوفی پێ بکات، جلی پێ ئەکڕێ، خواردنی پێ ئەخوا، بەشی سەیدەکە ئەداتەوە. ويجب على السيد، واجب السيد أن يضع عنه من مال الكتابة ما يستعين به على أداء نجوم الكتابة. بهندق لل ئەو ماڵە ببورێ مەسەلەن هەم چونکە عەبد هەموو خۆی و ماڵەکەی هەموو هی سەیدەکەیەتی، سەیدەکە پێی ئەڵێ لەو کاتەوەی مکاتەبەی لەگەڵاکە هەندێ لەو شتانەی لەو کەسابەتانەی لێی خۆشەوێ هەتاوەکو بتوانێت چی بکە وردە لە پارە کۆکاتەوە، لەم پارەیە کە هەیەتی وردە لە نەجمەکانی باتەوە، پارەی خۆی بداتەوە، کڕینەکەی خۆی. ولا يعتق إلا بأداء جميع المال. کەی ئازادە بێ؟ هەموو ماڵەکەی دا ئەو کاتە ئازادە بێ. وإذا أصاب السيد أمته، ئەگەر سەیدێک ئەمەتەکەی خۆی، أم الولد، ئەمجار أم الولد و کۆتا بابەتە لە بابەتەکانی أم الولد. هەر کاتێ سەیدێک ئەمەیەکی هەبوو، جاریەکی هەبوو، ئەویش دەرگایەکی ترە بۆ ئازادی. جاریەکی هەیە، ئێ طبعا ئەچێتە لای جاریەکە خۆی. پرۆسەی بوونی عەبد و جاریە لە ماڵەکانە، ئەم جاریە پێویستی بە شووکردن بێ واجبە لەسەری بیدا بە شوو، ئەم عەبدە پێویستی بە ژن هێنان بێ واجبە لەسەری ژنی بۆ بێنێ، ئەبێ شوێنی بۆ دابین کە، ئەبێ مەلابیسی هەبێ، ئەبێ خواردنی هەبێ، ئەبێ ئەم شتانە. ئەگەر پیاوەکە خۆی بۆ خۆی ویستی بچێتە لای ئەم ئافرەتە، عەینەن ئەبێتە دەرگای ئازادی بووی. بۆ؟ چونکە هەر کاتێک چووە لای ئەم ئافرەتە مەزەنەی ئەوە ئەکرێ مناڵ ببێ لەگەڵ ئەم ئافرەتە، مناڵی بوو ولو سقطا، با لەباریش شێ، چونکە زۆر کات لەبارە برێ مناڵەکە، ئەو ئافرەتە بێتە أم الولد. هەر کاتێ پیاوەکە مرد ئەو ئازادە، هەر کاتێ پیاوەکە مرد ئەو ئازادە، لە سولسی مالیش نییە، لە ئەسڵی ماڵەکە یەکسەر ئازاد دەبێت، هیچ کێشەی نییە. بۆیە ئەفەرمێ إذا أصاب السيد أمته، ئەگەر چووە لای جا زۆر کات باسی جاریە و ئەمانە ئەکرێ، هەر باسی چی ئەکرێ؟ باسی مەسائلی ئەوە ئەکرێ کە شەهوەتەکە لێکە درێتەوە، چونکە زەمەنەکەیان وا لێ کردووە. ئەگەر نا عەبد و جاریە ئەوانە خۆ بابەتەکە باسی شەهوەت نییە. پیاوێکی وەکو ئیمامی ڕازی 5000 عەبد و جاریە هەیە کە لە مێژووەکە ئەیخوێنیتەوە. ئیمامی ڕازی جاری وە هەبووە 50,000 کەس لە ماڵێ نانی خواردووە. هەر بە 5000 عەبد و جاریە چێ بڕێ، بە چی 50,000 کەس چێ بڕێ؟ یعنی تەسەور کە عائلەیەکی زۆر زەخمی و یەکێک لەو عالمانەی کە زۆر دەوڵەمەندە ئیمامی ڕازیە. باشە بە چی ئەمە ئەچێ بڕێ؟ 5000 عەبد و جاریە لە ماڵەکەی هەیە، ئیشەکەن، ئەوە ژنی ئەوە، ئەوە مناڵی ئەبێ، مناڵەکەی ئەبێتە عەبد، ئەوەیان دراوە بە ئازادێک، ئەویان نا. یعنی خۆ ئەم پیاوە 5000 کەسی بۆ چییە؟ بە تایبەتی لە ئەو زەمەنە زەمەنێکی نەفس بەرزی زۆر گەورەیە، زەمەنی شەهوەت نییە. زان زۆر کەم خەڵک بووە کە بچێتە لای ئەمەتەکەی، زۆر بە کەمی، چونکە پێی کەم بووە لەگەڵ حڕەیەکان نەبێ مامەڵە بکە. طبعی حتی مثلا لە شریعەتە کە ئەڵێ مثلا ئەو شوێنانەیان کە ئەوە کرێت نەزەر نییە بەنسبەت سەیدەکە، بۆچی؟ ئەسڵ طبعی سەیدەکەی زۆر گەورەترە لەو. ئەزان ئەی تۆ تەسەوڕ کەن لە حیاتی هارون ڕەشیدا ئەخوێنیتەوە سەیری عەبدەکان کەن چۆن مامەڵەیان کردو دین چی پێ ئەڵێ واجبە لەسەری. طبعا ئەبێ گوێڕایەڵی سەیدەکەی بکە و عیبادەتە بۆی. فەرموو جارێکیان هارون فەرموو بە یەکێ لە عەبدەکان فەرمووی هەندێ ئاو بێن دەستنوێژەگرم. ئەڵێ ئاوی هێنا ئەیکرد بە دەستیا ئەوانە، ئەڵێ کە هات ئەڵێ دەستی ئاوە ئەلەرزی، ئەڵێ دەستی سووتا. هارون ئەڵێ دەستی هێنایە دواوە ئەمانە کە زۆر تووڕە بوو. ئەڵێ عەبدەکە دەستی کرد بە گریان. ئەڵێ هارون پێوت، پیاوی زۆر ڕەشید و گەورە بووەوە، جا هەر یەکێک لەو پیاوە گەورانە کە زۆر لێی درا ئەو شیعە لێدا، ئەو یاسایەتی. هارون ڕەشید پیاوێکی زۆر عەزیم بووە لە جیهانی ئیسلامی. ئەڵێن یەک شوێن نەبوو لە جیهانە سەرکردەیە بگۆڕێ هارون دەسی لە پشتیەوە هەبوو لەو زەمەنەی خۆیان پیاوێکی زۆر عملاق. ئەڵێ بۆچی ئەگری؟ خۆ من هیچ بەتش و خراپەیەکم نیە بەرامبەر بە عەبدەکانم. ئەڵێ وەڵڵاهی ئەترسم خوا محاسبەم بکا لەسەر ئەو ئاوە گەرمەی کردم بەدەست. سەیری ئەو ئادابە کەن. یعنی ئێمە ئەو لایەنە سەیر نەکەین لایەنە شەهوانیە ئینەکە نا لایەنێ تر هەیە. ئەم عەبدە وەکو عیبادەت کەی چۆن کوڕێک زۆر بە سۆز و بە ئەوەوە لەگەڵ باوکیان مامەڵە ئەو مامەڵەیان کردووە. جاریەکان بە هەمان چەشن ئەو پیاوە وەکو کچی خۆی سەیری کردوون. ئەگەر حاڵەتێکیش ڕوویدا شەریعەت مەنع ناکا پیاوێکە و تەبیعەتی ئاوا چێ سەر یەکێک لە جاریەکانی. ابن حزم ڕەحمەتی خوای لێ بێ لە طوق الحمامەیە باسەکە دڵی لە جاریەک ئەچێ. جا ابن حزم زۆر جەریئە باسی دڵداریەکەی خۆی بە درێژیەکە لەگەڵیە پیاوی زۆر عەجیبە یعنی لە فەرمێ وا مەسەن حاڵەتێکی وا ڕوویدا ئەو کاتە فەوەضعت ئەگەر ئەم ئافرەتە سکی بوو سکەکەی دانا ئەوە هیچ مناڵی بۆ ئوم الولد و تەواو مناڵەکە نەبوو هەر فەوەضعت مناڵەکەی لەبار چوو ما تبين فيه شيء من خلق الإنسان ها خلق آدمي تۆزێک لە خەڵقی ئینسان ئەچوو ئەو شتە باشە شتێکی بچووکی ئەوەنەی لێ کەوتە خوارەوە باشە حسابمان کرد وتمان وەڵای ئەمە خەریکە شکڵی وەکو شکڵی ئینسانی لێ مەرجە شکڵی ئینسان بێ ئەوە ئەبێتە ئوم الولد حساب کرێ بە ئوم الولد باشە حرم حرم عليه بيعها ورهنها وهبتها حرامە لەسەری بیفرۆشێ حرامە لەسەری بیدا بە ڕەهن حرامە لەسەری بیبەخشێ هەمووی حرام نابێت. تەواو ئیتر ئەو ئوم الولد و دانیشتوە بۆ خۆی ئەوە ئەسڵ لە مەزهەبی خۆمان ئەبەو شێوازەیە وجاز له التصرف فيها بالاستخدام والوطء باشە دروستە لەسەری بۆی دروستە ئەتوانێت خۆی تەسەڕفی لەگەڵەکە بەکاری بێنێ خزمەتی پێ بکە حتا وەط و سەرجێی مەسەن ئەوانە وإذا مات السيد عتقت من رأس ماله ئەگەر هاتوو ئەوەی کرد مرد سیدەکە مرد لە ڕەسی مالەکە لە ئەسلی ماڵەکە باشە ئازاد ئەبێ نەک لە سولسەکە لە ئەسلی ماڵەکە ئەوەتان ئاگا لێ لە مدەبەر و ئەوانە لە ثلثی ماڵەکە چکە وەکو وەسێت وایە بەس ئەم وەسێت نییە ئەم تەواو أم الولد حرة ئافرەتێک کوڕەکەی حڕە خۆشی حڕە وإذا مات السيد عتقت من رأس ماله قبل الديون والوصايا ئەسڵەن ئەوەندە گرنگی داوە شەریعەت بە مەسەلەی ئوم الولد پێش ئەوەی دەی قەرزەکانی کابرا بدرێتەوە ئەم ئازاد دەبێت پێش ئەوەی وەسەتەکان جێبەجێ ئەم ئازاد بووە ڕۆشتووە. وولدها من غیره بمنزلتها ئەو مناڵەشی کە ئەیبێت لە کەسێکی تر باشە هەمان مەنزیلەی کێ هەیە ئەم ئافرەتەی هەیە ئازادە بێت چونکە ئەم ئافرەتە ئیتر بە حوڕ حیسابە کرد مناڵەکانیشی حوڕ ئەبن وازحە ئەمە ئەم ئافرەتە بە حوڕ حیسابە کرد ئەم بابەتە لەگەڵ ئەوەی پێشوە تۆزێک لێکدانێکی هەیە شتێکی بچووکتان عەرزەکەم بۆی ڕێک بێتەوە. مەسئەلەی هینی نییە مارەی و ئەم شتانەی نییە میرات و مارەی ئەوان وازحە ئا بەس ئازادیەکەی هەموو شتێکێتی تەواو ئا بەس بەس لە ئەسلی ماڵەکە یعنی خۆی ئازادە بێت کە ئەنما خۆی خۆی بردووە وازحە چۆنە یەک ملاحەزەتان بدەمێ تەبعەن ئێمە لە پێشەوە لە پێشەوە وتومان وتمان ناتوانێت بیفرۆشێ ناتوانێت هیبەیکە ناتوانێت ڕەهنیکە ئەی چۆن مناڵی لە کەسێکی تر هەبێ؟ ئەزان ئەتوانێ بیدا بە شوو. ئەم حاڵەتە هەیە لە شەریعەتە بۆ نمونە ئافرەتەکە پێویستی لە مەزەبی خۆمانە تەبعەن وش ئیختلافی تیایە لە مەزەبی خۆمانە قەولی ئەسەح ئەوەیە کە دروست بۆیە ئەبی شوجاع ئەوەی هێناوە ئەڵێ ئەگەر مناڵی هەبوو لە کەسێکی تر ئەخە چۆن مناڵی کەسێ تر هەبێ خۆ ئەوە ئەڵێ ئەویش ئەوە ئازادە بێ مناڵەکەش لەگەڵیە ئەگەر ئەم پیاوە خۆی حاجەی بەم ئافرەتە نەما دوای ئەوەی ئوم الولد دای بە شوو بە کەسێکی تر مناڵی و عەینەن مناڵەکانیشی ئازادن دوای پیاوەکە هەموویان ئازادن مناڵەکان نابنەوە عەبد تەواو چونکە دایکیان ئوم الولد بۆی نییە بیفرۆشێ بۆی نییە هیبەی کە بۆی نییە ڕەهنی کە بەس ئەگەر خۆی حاجەی پێ نییە و ئافرەتەکە حاجەی بەوەیە ئەو کاتە ئەتوانێ ئافرەتەکە بدا بە شوو ئەسڵ لە مەزەبی خۆمانە ئەوەیە کە دروست ئەگەتەن لەو خاڵە هەبێت چونکە مەسەلەی ئوم الولد ئەڵێن نە ئەتوانێ نە ژنە تەڵاقی بە نە حەچی پێ ناکرێ بەڵام یەک حاڵەتمان هەیە ئافرەتەکە پێویستیەتی و ئەم پێویستی بە ئافرەتەکە نەماوە یا پیر بووە یا شتێک ئەوانە ئافرەتەکە ئەداتەوە بە شوو ئەگەر مناڵی بێ مناڵەکانشی ئازاد. ومن أصاب أمة غيره بنكاح فالولد منها مملوك لسيدها ئەم خاڵەش گرنگە ئاگامان لێ بێ ئەمە غەیری ئوم الولدە. کەسێک ئەچێ ئەمەیەک ئەخوازێ بە نیکاح. پارەی وتمان گە پارەی حڕەی نەبوو ئەچێ ئەمە ئەخوازێ وان نییە؟ ئەچێ ئەمەیەک ئەهێنێت ئەم ئەمەیە مناڵێکی ئەبێ ئایا ئەو مناڵە ئافرەتەکە کە جاریەیە ئەم پیاوە باشە چوە مەسەلەن چۆتە لای ئەم ئافرەتە بۆ نمونە بە نیکاح چوە هێناوێتی خواستوێتی مناڵێکی بووە مناڵەکە عەبدە لە مناڵەکە جاریە نسبەتی نیە لای پیاوەکە نسبەتی بەلای ئافرەتە جاریەکەیە ئەڵێ ومن أصاب أمة غيري بنكاح فالولد منها مملوك لسيدها هی سەیدەکەیە ئەبێتە عەبد بۆ سەیدەکە بەڵام وإن أصابها بشبهة فولده منها حر بەڵام بە نیکاح نەبوو چوو بێ ئەوانە وای زانی ئەمەی خۆیەتی چووە لای بۆ نمونە دەرچوو ئەمەکەی خۆی نییە فولده منها حر ئەو کاتە یان شوبهەیەک هەبوو لەوە باشە دوو خوشک بوون وەکو یەک بوون وای زانی ئەوەی کرد دوای دەرچوو مناڵێکی لێ هەیە ئەو مناڵە حڕ وعليه ئەی سەیدەکە چی بکە یانی لەو سەیدەکە لەو ناوە زەرری کردو سەیدی ئافرەتەکە ئەبێ قیمەتی عەبدەکە بدا بە سەیدەکە قیمەتی کوڕەکە باشە ئەڵێ وعليه قيمته للسيد قیمەتی ئەو مناڵە دا بە سەید و ئەو مناڵە حڕە وإن ملك الأمة المطلقة بعد ذلك ئەگەر هاتوو ئەمەیەکی باشە تەڵاق دراو ئەمەیەکی هەیە تەڵاقی داوە دوای خۆی بوو بە خاوەنی لم تصر أم ولد له بالوطء باشە نابێتە أم الولد ئەم ئافرەتە باشە في النكاح کە لە نیکاحەکە کراوە پێشتر و ئەمانە ئێستا تەڵاقی داوە مناڵێکیشی لێی هەیە مناڵەکە وتمانە بێتە عەبد دوای ئەم ئافرەتەی کڕی چووە لای بوو بە ئوم الولد بۆ نمونە باش ئایا ئەو مناڵەی پێشووی ئەبێتەوە ئازاد بۆ ئەم نە وازحە چۆنە ئێستا ئافرەتێکە خواستویەتی مناڵێکی لێ بۆ ئەوتەوە مناڵەکە بێتە عەبد بۆ سەیدەکە وانە دوایی ئەم پیاوە ئەم ئافرەتی تەلاقدا دوایی بوو بە خاوەن جاری دووهەم بوو بە خاوەنی ئەم ئافرەتە. ئایا ئەم ئافرەتە ئوم الولدە چونکە مناڵی لێی هەیە ئەبێتە ئوم الولد نابێتە ئوم الولد ئەم ئافرەتە ئە وصارت أم الولد بالوطء بالشبهة على أحد القولين ئەی ئەگەر بە شوبهە بۆ جاری دووهەم چووە لای باشە دوای ئەوەی تەلاقی داوە ئەوانە جاری دووەم نەیزانی چووە لای باشە بەڵام خۆی مڵکێتی خۆی خاوەنێتی ئەو کاتە دوو قەول لە مەزەبی خۆمانە ئەسڵ ئاوایە ئەبێتە ئوم الولد هەموو ئەم ڕێگایانە لە پێناوی چیە لە پێناوی عتقە ئازادیە چونکە ئەم کتابە کتابی عتق و ئازادیە کتابی ڕق نییە بەم شێوازە هاتینە کۆتایی کتێبی نازداری مەتنی ئەبی شوجاع هەزاران هەزار ڕەحمەت لە زانای پایەبەرزی مەزهەبی ئیمامی شافعی ئەبی شوجاع و تەواوی ئەو زانایانە کە خزمەتیان بە مەزهەب کردووە و دایان مەزراندووە و تەواوی زانایانی ئوممەتی ئیسلامی. خوایە گیان داوات لێ ئەکەین لە گوناهەکانمان ببوورە، دەرگاکانی خێر بەسەرمانا بکەرەوە، ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە. ئیمانمان سەلامەت کە یا رب العالمین، ئیخلاسمان زیاد کە یا اکرم الاکرمین. خوایە لێت ئەپاڕێنەوە، لێت ئەلاڵێنەوە. بە کەڕەمی خۆت و بە ڕەحمەتی خۆت و بەزەی خۆت لێمان خۆش بە یا رب العالمین. یا ربی خوایە ئەم کتێبە بکەرە چرایەکی ڕووناک بۆ ژیانمان، بیکەرە چرایەکی ڕووناک بۆ ناو گۆڕەکانمان. یا ئیلاهی داوات لێ ئەکەین کەلیماتی ئەم کتێبە بکەرە مایەی شەفاعەتمان لە ڕۆژی قیامەتا یا رب العالمین. خوایە بۆ خاتری گەورەی خۆت بەم علومانە بەرزمان کەرەوە. ئەی معلمی ئیبراهیم علممان پێ عەتاکە، ئەی مفهمی سولەیمان فەهممان لە دینا زیاد کە. خوایە لێت ئەپاڕێنەوە لێت ئەلاڵێنەوە هەر زانایەک لەم وڵات و نیشتیمانەی ئێمە خزمەتێکی کردووە خوایە لە گوناهی هەموویان ببورە خوایە لێیان خۆش بە خوایە دەرگای خێریان لێ بکەرەوە یا ڕەبی خوایە عەفو و عافیەتی خۆت بەسەریانا ببارێنە. ئیلاهی داوات لێ ئەکەین ئەم علومە شەرعیانە لە وڵاتی ئێمە مەبڕە، ئەم نور و بەرەکەتە لە وڵاتی ئێمە مەبڕە یا رب العالمین، بیکەرە مایەی ئارامی بەسەر وڵات و نیشتیمانمانا بیبارێنە یا اکرم الاکرمین. یا ربی خوایە لە تەواوی گوناهەکانمان ببورە، گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفومان کە، گوناهێ بە پەنهان کردوومانە عەفومان کە، گوناهێ نەمانزانی کردمان عەفومان کە، گوناهێ زانیمان و زیادەڕەویمان کرد عەفومان کە، گوناهێ بە شەوا کردمان عەفومان کە، گوناهێ بە ڕۆژا کردمان عەفومان کە. ئیلاهی لێت ئەپاڕێن و لێت ئەلاڵێنەوە گرفتەکانی ژیانمان بۆ چارەسەر کە، چاکەی ژیانمان پێ عەتا کە، چاکەی ئاخیڕەتمان پێ عەتا کە. ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت و بەزەیی خۆت ڕەحمەتی خۆت بەسەر مەجلیسەکانمانا ببارێنە. بەخوا پەروەردگارا لەم زەمەنی فیتنە و فەسادەیە ئێمە لە ماڵی تۆیا کۆبووینەوە، لە خزمەت کتێبی شەرعیا کۆبووینەوە. هاوار بۆ لای تۆ ئەهێنین یا ئیلاهی لە شوێنێکا بەکارمان بێنە خزمەتی دینەکەی خۆتمان پێ بکە یا رب العالمین. یا ربی خوایە دینداری لە دڵمان ناشیرین کە، بێدینی لە پێش چاومان ناشیرین کە. داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت و بەزەیی خۆت و بە کەڕەمی خۆت یا اکرم الاکرمین سڵاوی ئەم مەجلسەی ئێمە بگەیەنە پێغەمبەر صلی اللە علیه وسلم. یەک یەک ناومان لە خزمەتیا بێنە. یا ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت سڵاواتی خۆت بەسەریا ببارێنە، کەڕەمی خۆت بەسەریا ببارێنە، پلەی بەرزکەرەوە، مەقامی مەحمودی پێ عەتاکە. ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت، بە بەزەیی خۆت، بە کەڕەمی خۆت ڕەحم بە ئوممەتەکەی پێغەمبەر صلی اللە علیە وسلم بکە. یا ڕەبی خوایە سیادە و قیادەی جیهان بگێڕەوە دەستمان. ئیلاهی ڕەحم بە موسڵمانانی غەززە بکە، سەرکەوتوویان کە. یەهود و نەسارا و مەجوس بشکێنە. یا ئیلاهی کافران هەموو لەسەرمان کۆبوونەتەوە. تەنها هانایەکمان هەبێ بۆ لای تۆیە. ئیلاهی بەخوا ئوممەتەکەی پێغەمبەر صلی اللە علیە وسلم زۆر زەلیلە ئەمڕۆ. خوایە بە هانامانە وەرە یا رب العالمین. یا ربی خوایە لە بەهەشتا هەموومان کۆکەرەوە. لە خزمەت پیاوە گەورەکانی ئەم ئوممەتە جەممان کە، بە خزمەتی پێغەمبەرمان صلی اللە علیە وسلم بگەیەنە، لە ژێر سێبەری ئاڵای ئەوا حەشرمان کە، بە ئوممەتی ئەو قەبوڵمان کە، بەر شەفاعەتی ئەومان بخە. ئیلاهی لە گوناهی دایک و باوکمان ببورە. بەخوا پەروەردگارا کەم تەرخەمیمان زۆر بووە بەرامبەر بە دایک و باوکمان، خوایە لە گوناهیان ببورە. لە گوناهی برا و خوشکەکانمان ببورە، لە گوناهی خزم و کەسوکارمان ببورە، لە گوناهی خێزان و هاوسەر و مناڵ و وەچەمان تا ڕۆژی قیامەت ببورە. ئیلاهی لە گوناهی مردووەکانمان ببورە، لە گوناهی مردووی ئوممەتی پێغەمبەر صلی اللە علیه وسلم ببورە، لە گوناهانی زانایانی ئەم ئوممەتە ببورە، لە گوناهی زانایانی کوردستان ببورە. یا ڕەبی خوایە مەقامیان عالی کە، دەرەجاتیان بەرز کەرەوە. یا ڕەبی خوایە زانایانی ئەم زەمانە خوایە ئیختیلاف لە بەینمانا مەهێڵە، بەهێزمان کە، بمانکەرە خزمەتکاری دینەکەت، دڵمان یەک خە، فیکرمان یەک خە، یەک ماڵمان کە، یەک دڵمان کە، یەک هێزمان کە، بەرزمان کەرەوە لەم دنیا یا رب العالمین، بەرزمان کەرەوە لەو دنیا یا اکرم الاکرمین. یا ڕەبی خوایە گرفتەکانی ژیانمان بۆ چارەسەر کە. ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە، ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە، ئەومان بە مناڵە مناڵی ساڵح کە. یا ئیلاهی ئەومان قەرزارە قەرزی سەرشانی سووک کە، ئەومان کەم ڕزق ڕزقی حەڵاڵی زیاد کە. ئیلاهی ئەوەندە حەڵاڵمان بدەرێ موحتاجی حەڕام نەبین یا رب العالمین. خوایە موحتاجی حەڕاممان مەکە یا اکرم الاکرمین. یا ربی خوایە بە عیزەتەوە بمان ژێنە، بە عیزەتەوە بمان مرێنە، بە عیزەتەوە زیندوومان کەرەوە. ئیلاهی داوات لێ ئەکەین بە عیزەتەوە لە حوزوری خۆتا بمان ڕامان گرە یا رب العالمین. خوایە زەلیلمان مەکە یا اکرم الاکرمین. یا ربی خوایە ئێمە زەلیلی ناو گوناهەکان مەکە یا رب العالمین، زەلیلی بەردەست مرۆڤەکانمان مەکە یا رب العالمین، زەلیلی ناو سجنەکانمان مەکە یا رب العالمین. یا ربی خوایە زەلیلی نەخۆشیەکانمان مەکە یا اکرم الاکرمین. ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەتی خۆت تووشی زیللەتی ناو گۆڕمان مەکە، زەلیلی بەردەم مەلائیکەکانمان مەکە. ئیلاهی تووشی زیللەتمان مەکە لە ڕۆژی هەستانەوەمان و زیندووبوونەوەمان، تۆ گەورەی خۆت لەوانەمان بگێڕە لە ژێر عەرشی تۆیا ئەبین و لە ژێر سێبەری عەرشی تۆیان یا رب العالمین. ئیلاهی داوات لێ ئەکەین لە ڕۆژی موحاسەبە و حیسابمانا لەبەردەم تۆیا بەخوا ئەزانین خۆمان چەند شەرمەزارین، ئەزانین چەند بێ کەڵکین، چەند خەواڵوو و تەممەڵ بووین، چەند بێ خزمەت بووین بۆ دینەکەت. بەڵام ئەزانین تۆ زۆر کەریمی یا ئیلاهی، لەو ڕۆژەی کە لە حوزوری تۆیا ئەوەستین خوایە ڕەحمەتی خۆت بەسەرمانا ببارێنە، بەزەیی خۆت بەسەرمانا ببارێنە، لێخۆشبوونی خۆت بەسەرمانا ببارێنە. ئیلاهی داوات لێ ئەکەین بە ڕەحمەت و کەڕەمی خۆت شەرمەزاری بەردەم دیوانی خۆتمان مەکە. بەخوا پەروەردگارا ئەزانین ئێمە کەڵکی حوزوری تۆمان نییە، بەڵام ئەزانین تۆی کەڕەم هیچ کەسێک ڕەت ناکەیتەوە، ئێمەی گوناهباریش ڕەت مەکەرەوە یا رب العالمین. ئیلاهی لێت ئەپاڕێنەوە، لێت ئەلاڵێنەوە بە ڕەحمەتی خۆت ئەم خواناسی و دینداری هەتا هەتایە لەناو ئێمە بهێڵەرەوە. ئەم وڵات و نیشتیمانەی ئێمە پیاوی زۆر گەورەی تێ هەڵکەوتووە، خوایە گیان بەو گەورەیە بیهێڵەرەوە یا رب العالمین. دینداری بەهێز کە لەناومانە، ئەخلاق بەرز کە لەناومانە. خوایە گەنجەکانمان بپارێزە بەهۆی هەڵەی ئێمەوە، خوایە کەسێک لەم دینە تۆراوە تو گەورەی خۆت عەفومان کە. ئیلاهی بەهۆی نادادی ئێمەوە، بەهۆی نادانایی ئێمەوە خوایە کەسێک لەم دینەی تۆ تۆرا، لەم شیرین و جوانیە دوور کەوتەوە، عەفومان کە یا رب العالمین. هیدایەتی ئەم ئوممەتە بە یا رب العالمین. ئیلاهی ئێمە هەر هەموومان پێکەوە لەم ماڵەی تۆیا کۆبووینەوە، خوا پەروەردگارە هەر یەکە کارێکمان هەبوو، ئیشێکمان هەبوو، بەس ئەمانزانی کە لێرە کۆبینەوە تۆ لێمان خۆش ئەبی، ئەمانزانی ئەمە مەجلیسی عیلمە و بەرەکاتی تۆ بەسەرمانە دائەبارێ، ئەمانزانی دەرگاکانی خێری تۆ لێرەیە بۆیە هاتین. ئەی تۆش قبوڵمان کە یا رب العالمین، وەرمان گرە لای خۆت یا اکرم الاکرمین، بەزەیی بەسەرمانا ببارێنە یا رب العالمین. یا ربی خوایە چۆن ئاوا لەم دنیا بەبێ ئیرادەی خۆمان کۆت کردینەوە، ئاوا لە قیامەتەوە لە بەهەشتا کۆمان کەرەوە یا رب العالمین. یا ربی خوایە ئەم دوعایانەمان گیراک، خوایە ئەم دوعایانەمان گیراک، خوایە ئەم دوعایانەمان گیراک. آمين آمين والحمد لله رب العالمين وصلى الله على سيدنا وحبيبنا وشفيعنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. یا ربی خوای گەورە لە گوناهی منیش و ئەوەش ببورێ، خوا لێمان قبوڵ کا، خوا لەم بەرەکاتانە بێ بەشمان نەکا.